ساردکەرەوەیەکی کوردیم دروست کردو حەزم کرد ڕاستەوخۆ بە بینەرەکانی ئاشنا بکەم کە ئێمە ئەتوانین بەوە پاڵپشت تێبین بۆ باغدارانی کوردستان بۆ بەروبەرومی کوردستان بە هەڵگرتنی بۆ زستان بە دەر لەوەش ئەم ساڵ زۆرێک لە باغدارەکان و زۆرێک لە جوتیاران و زۆرێک لە خانمە دەزڕینەکانی کوردستان لەم شوێنە کەما چونکە من حەزمە کرد زیاتر بواە و هەموو کەسێ مستەفید وایە لی بەڵام زۆر بەداخەوە شوێنەکەمان تۆزێک کەمە و هەر ئەوە نەگرەکەی سەوەی بینن مەبەستی منیژەوە بۆ ئەم بەرومە جوانە بناسین بە خەڵک ساردخانەکە ئەوەیە من حەزم کردووە 200 تەن هەناری تیا هەڵگرم ئەویش بەو شێوازەی کە ئێستایی بینن بۆەوەی کە برە و بدەین بە بەروومی خۆماڵی خۆمان تایە هەڵبگرین و ئەشتوانی دوای تەسویرێکی بکەیت دای تا چ ڕادێ سەرکەوتن. باخی جۆرا و جۆرمانەیە باخمانەیە ئێستا پێگەیوە و لە شوێنە فێنک و شەمەکانایە و باخیشمانەیە زۆر هەڵە پاشرەوە چێ بە ئاسمانە درێنەگا جا من هیوادارم ئەم هەنارانەی کە لە کوردستانە هەیە با کارێک نەکەین پەلوپۆکانی ببڕین و بچێ بە ئاسمانە چونکە ئەو هەنارە گەر بیبینن ناسکە بێت سێبەرە هەمووشی لە عەرزۆ نزیکە ئەگەر بیبینن ئەوە ئاوی ئەو هەنارەیە کە من خەباتێکی بۆکەم کە لە وڵاتە با ئێمە ئەم جۆرە بەروبوومە جوانە خۆوە دوو جار من وشاردم بەڵام ئەمە سێم جار ئەمە چوارەم جار ئەمە پێنجەم جار ئەمە شەشەم جار گوناحنی ئەو بەروبوومە جوانە ناوازە من هەڵسم پەلوپۆکانی ببڕم بیقرتێنم ئەمە حەوتەم جار ئەمە هەشتەم جار. جۆری هەنار هەیە ساڵەخانی هەیە هەڵەبجە هەیە و ئەمانە هەیە بەڵام ساڵەخانەکە خۆشترە هەناری هەڵەبجەش هەر خۆشە هەنارەکە خۆشە ئەوە لا ڕەشەیە ئەمەش ساڵەخانی ماشەڵڵا هەناری هەڵەبجە دەرەجەیەکە ئیمساڵ زۆر چاکە هەنارەکەی چاکە و ئەگەرەک و خی گەورەش یارمەتی بدا فلا ئیسفادەی لەکە ئەگەرەک و لە دەرەوە نەیە بەس هەناری دەرەوە یعنی وای کردووە هەناری خۆمان ناڕوە یعنی هەناری وڵاتێکیان وت هاتووە ڕۆژێکیان وڵایی بەدەگمەن هەناری بێتە ئەم وڵاتان خۆمانە بەڵام وتیان هەناری ئەو وڵاتە ئەم کوردستانی خۆمانەوە نێڵن بێت باشە لەبەرەوەی بەروبوومی خەڵک بە ئیسفادە بکە جا ئەگەرە تۆ ئیش بکەیت و دامایی بکەیت و ڕستەکەیش و پارەنەکە شەشقاتێک بۆ فەلاع بکەیت تۆ بەقە ئەوە خۆش نییەکەوە ڕستەکەی پارە بکە کە ڕستی برد و پارێک زۆر خۆشە بەڵام شەش قاتەکە پێ خۆش نییە. خەریکین کەلانە دروستەکەین و پیازە و کەرەیە و تر هەویرەکەی شێلین و پیازەکەی بۆ جنین جوان و
جوانەی شۆرینەوە جوان و شکیەکەین و پیازەکەی وەڵی تەبێت تۆ زەویرەکەی تۆ زۆر شێلی تۆزێ ئاوا هەڵبێت ئەم جایتە کەلانەکەیەکەی پیاز شتەکەی چاوریەکەی جوان و بەکەرەوەی تە تامی جیاوازە بەکەرە وەک ڕۆن نییە و کەرەی کوردی تامی جیاوازترێکە بە دۆبی خۆی خۆشە و بە دۆشاوەبی خۆیان خۆشە و ئەمڕۆ بەشداریمان کردو لەم پێشنگایە بە کارە دەستیەکانمان هەموو بەرهەمی خۆمانە و بەرهەمی دەستی خۆمان زۆربەی زۆری ئەم پێشنگانە سوودێکی زۆری هەیە بۆ ناساندنی کولتور و کولتوری کورد و کارە دەستیەکان و بەرهەمە خۆماڵیەکان و خستنە ڕووی بەرهەم و کار و بەرهەمە خۆماڵیەکان کارە دەستیەکان وەڵای ئێستا من بازنە و ئەمانەی سەلاجێ و ملوانکێ و کاری ئافرەتانە کیفەیە و دەستگرەیە و ئەم سەتڵ و جێگە کلێنسانەیە. ئومێدەوارم ئەم پێشانگایە بەرەو پێش بڕۆ بەرهەمی خۆماڵی زیاتر گرنگی پێ بدرێ چونکە بەڕاستی بەرهەمێکی نەتەوەییە ئەگەر بتوانین بەرەوی پێ بدەین هەم وڵاتەکەمان بەرەو پێشەبین دەستی خەڵکی ژەگری ئەیخەیتە سەرکار ئەو گەنجانەی کە بێئیشن ئەتوانن زیاتر کەونە سەر ئیش و لە گوڵە ڕاوچی و بێکاری ڕزگاریان بێت.